خێزانی مەکسیکۆیی بەهۆی جۆرێک لە نەخۆشی دەگمەنەوە ئێستا بە خێزانی گورگ ناسراون. ئەگەرچی ئەوان بەهۆی حاڵەتە دەگمەنەکەیانەوە بەباری خودا ڕازین، بەڵام دانیشتوانی شارۆچکەکەیان بوونەتە بارگرانی بۆیان و هەندێک جاریش بە دڕندەی شەیتانی ناویان دەبەن و پێیان وایە ئەوان هۆکارێکن بۆ ئەوەی نەکبەتی ڕوو لە شارۆچکەکەیان بکات. ئەم خێزانە کە ژمارەیان لە 31 کەس پێک دێت و تشوی ئاشی فز گەورەیانە لە شارۆچکەی لۆریتۆ لە مەکسیکۆ دەژین، بەڵام بەهۆی بوونی مووی زۆر لە جەستە و ڕوخساریان بە خێزانی گورگ ناو دەبرێن. ئەم نەخۆشیە جیاوازە لەو کەسانێک کە بەهۆی تێکچوونی هۆڕمەناتەوە بەشێک لە جەستەیان مووی زیادەی لێدەڕوێت، بەڵکو ئەم نەخۆشیە بۆ ماوەییە و پەیوەندی بە جۆرێک لە کرۆمۆسۆماتەوە هەیە کە لە سەرەتای تەمەنی پێگەیشتنی ئەندامانی ئەم خێزانەوە لێیان دەردەکەوێت و مو لەسەر جەستە و ڕوخساریان زیاد دەکات و شارەزایانی ژەڕای دەگەێنن کە ئەم حاڵەتە چارەسەری نییە. ئەم خێزانە کە لە دنیادا هاوشێوەیەکی دیکەیان نییە لەلایەن دانیشتوانی شارۆچکەکەیان زۆرجار سوکایەتیان پێدەکرێت و جاریواش هەیە ئاژەڵەکانیان لەناو دەبەن و داوایان لێدەکەن شارۆچکەکە چۆڵ بکەن و ڕوو لە دارستانەکان بکەن، چونکە پێیان وایە ئەوان لە ڕەچەڵەکی گورگن نەگمرۆڤ. بەمەبەستی ڕەوینەوەی ئەو هێرشە ناڕەوایی دەکرێتە سەرم خێزانە، چەند کەناڵێکی مەکسیکی چەند فیلمێکی دیکۆمەنتاریان لەسەر خێزانەکە بەرهەمهێناوە. ژن و کچەکانی ئەم خێزانە بە مەبەستی نیشاندانی ڕوخسارێکی مێینە ناچارن بە گوێزان مووی ڕوخساریان لابن، بەڵام پیاوەکانیان بە پێچەوانەوە مووەکانیان دەیەڵنەوە و شانەی دەکەن. مناڵانی خێزانەکە کاتێک دەچن بۆ قوتابخانە، ڕۆژانە لە کاتی گەڕانەوەیان لەلایەن مناڵانی دیکەوە گاڵتەیان پێدەکرێت، بۆیە ناچارن کەمێک زووتر لە پێش هاوڕێکانیان بگەڕێنەوە ماڵەوە. ئەوان دەڵێن ئەگەرچی لە سەرەتادا ئەم حاڵەتە نیگەرانی دەرونی بۆ دروست کردبوون، بەڵام ئێستا بەلایەنەوە ئاساییە و وەک هەر مرۆڤێکی ئاسایی بیردەکەنەوە. خێزانەکەی تشوی دەڵێن ئێمە جیاوازی نوشانازیش بەو جیاوازیەوە دەکەین کە خوا پێی بەخشیوین. تشوی دەڵێت من یەکەم کەس بووم کە لە خێزانەکەمدا ئەم حاڵەتەم تیا دەربکەوێت، بەڵام ئێستا پێنجنەوەی خێزانەکەیان بە هەمان شێوەن. تشوی ئاماژە بۆ ئەوە دەکات لە تەمەنی 13 ساڵیەوە کاری سێرک بوو بەو هۆیەوە ژمارەیەک لە وڵاتان گەڕاوە و زۆر جاریش لە ڕێگەوباندا هاوڵاتیان داوای لێدەکەن کە وێنەی لەگەڵدا بگرن. کارلا و ئاراسیلی دوو کچی تشوین و کاتێک دەچن بۆ قوتابخانە مووی ڕوخساریان بە گوێزان لادەبن، بەڵام لە ژیانی ڕۆژانەشیاندا ڕوبەڕووی چەندان گرفت و لەمپەڕ بوونەتەوە و بەهۆی حاڵەتە جیاوازەکەیانەوە هیچ کار و پیشەیەکیان پێنادەن.